بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. ڕێزداران، برا ئازیزەکانم، بە ئیزنی خوا لە پرۆگرامی زاد قۆناغی یەکەم لە بابەتی فەرموودەی پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم گەیشتوینەتە فەرموودەی شەشەم، لاپەڕەی 33. کاک ئازاد با بفەرمێ بخوێنێ. الحديث السادس. فەرموودەی شەشەم. عن ابن عباس رضي الله عنهما أن معاذا رضي الله عنه قال: بعثني رسول الله صلى الله عليه وسلم قال. لە معاذی کوڕی، عفوا، فەرموودەی شەشەم لە عەبدوڵای کوڕی عەباسەوە، خوای لە خۆی و لە باوکیشی ڕازی بێ، کە ئامۆزای پێغەمبەرە و باوکیشی مامی پێغەمبەرە صلی الله عليه وسلم، ئەفەرمێ معاذی کوڕی جەبەل رضی الله عنه فەرمووی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕەوانەی کردم بۆ یەمەن. طبعا ئەڵێ لێرە باس ناکە بۆ یەمەن، بەڵام خۆی وایە بۆ یەمەن ناردووی. إنك تأتي قوما من أهل الكتاب. فەرمووی تۆ ڕۆی بۆ لای قومێک لە ئەهلی کتاب. طبعا ئەهلی یەمەن لەسەر دین یەهودی بوون بۆ معلومات. ئەفەرمێت تۆ ئەچی بەلای قومێک لە ئەهلی کتاب کە جوولەکە بوون. فادعوهم إلى شهادة أن لا إله إلا الله وأني رسول الله. ئەفەرمێ بانگیان بکە بۆ لای شایەتمان، بۆ لای تەوحید، کە بریتیە لە شایەتمان کە بەشی یەکەمی ئەشهد أن لا إله إلا الله ئەوەیە کە هیچ پەرستراوێک نییە شایستەی پەرستن بێ ئیلا الله نەبێ، و بەشی دووەمیشی ئەوەیە کە ئەنی رسول الله، کە من ڕسولی خوام، نێراوی خوام، کە محەممەد صلی الله عليه وسلم. طبعا یەهودەکانی مدینە دەگمەنیان لە ئیمانی هێنا، دەگمەن، بەڵام یەهودەکانی یەمەن زۆرینیان ئیمانیان هێنا. سبحان الله. ماڵێ. فإنهم أطاعوا لذلك. ئەگەر گوێڕایەڵ بوون بۆ تەوحید، فأعلمهم أن الله افترض عليهم خمس صلوات في كل يوم وليلة. پێشەکی ئەبێ باس تەوحید بکەی بۆ هەر کەسێک، دوای ئەوە ئەمجا هەنگاو بە هەنگاو لە گرنگەکان دەست پێ بکەی، کە بریتیە لە چی؟ دوای ئەوە نوێژ، لە دوای تەوحید نوێژە. پێیان بڵێ کەوا خوای تعالی پێنج نوێژی لەسەرتان فەرز کردووە لە شەو ڕۆژێکە. فإنهم أطاعوا لذلك. ئەگەر گوێڕایەڵ بوون بۆ نوێژەکەش، فأعلمهم أن الله افترض عليهم صدقة تؤخذ من أغنيائهم فترد في فقرائهم. ئەمجا باسیوان بۆ بکە کە خوای تعالی زەکاتی لەسەریان فەرز کردووە، ئەو زەکاتە لە دەوڵەمەندەکانیان ئەسێنرێ ئەدرێ بە فەقیرەکانیان. فإنهم أطاعوا لذلك. ئەگەر گوێڕایەڵی ئەمەش بوون، فإياك وكرائم أموالهم. ئاگات لێبێ کاتێ زەکاتیان لێوەرەگری. طبعا زەکات خۆی بێ حکوومەت وەریگرێ، کاتێ حکوومەت وەرێگرێ نوێنەری حکوومەت ئەڕا لە ناو مەڕەکانە دوان هەڵەبژێرێ. بۆ نمونە ئەگەر مەڕەکە دوانی تیابێ، سیان هەڵەبژێرێ کە سێ مەڕ زەکاتی تیابێ، ئەڵێ ئاگات لێ بێ. طبعا ئەمە بۆ مەڕ، بۆ هەموو شتێکی تریش وایە. ئاگات لێ بێ نەڕۆی پارە بە نرخەکان، یعنی ماڵە بە نرخەکان، یا مەڕە بە نرخەکان، حشترە بە نرخەکان، مانگا بە نرخەکان بۆی. بەڵکو زۆر چاکەکان مەبە، بۆ زۆر خراپەکانیش مێنە، چونکە نابێ وەسەت. ئەو دوای ڕوونکردنەوە ئەدا لەسەری. واتقي دعوة المظلوم. ئامان زوڵم لە کەس نەکەی، چونکە زۆر جار ئەوانە ئەڕۆن زوڵمەکەن، لەوانەیە بەش خۆیان بووەن لەوە چێ، ها؟ ئینسانە، مرۆڤە. فإنه ليس بينها وبين الله حجاب. خۆت لە دوعای مەظلوم بپارێزە، چونکە لە بەینی خوا و لە بەینی مەظلومە، لە بەینی دوعای مەظلوم و لە بەینی خوایە پەردە نییە، پەردە نییە، ئاگات لێی بێ. بەڵێ. راوي الحديث. کی ئەم حەدیثە ڕیوایەتەکە؟ عبد الله بن عباس بن عبد المطلب الهاشمي. عبد الله کوڕی عباس ئیمامی پێغەمبەر، کوڕی عبد المطلبی باپیری پێغەمبەر صلی الله عليه وسلم کە هاشمیە و لە بەنی هاشمن. حبر الأمة بەڵێ. وترجمان القرآن. بەڵێ، گەورەی ئومەتی ئیسلامە، عالم و زانای ئیسلامە و تەرجمانی قورئانە لە تەفسیرە. یعنی أسلم صغيرا. هەر بە مناڵی ئیمانی هێناوە. ولزم النبي صلى الله عليه وسلم. ملازمەی پێغەمبەری خوای کردووە صلى الله عليه وسلم، یعنی بەردەوام لە خزمەتیا بووە. كان الخلفاء يجلونه. خلفاء هەموویان زۆر ڕێزیان لێ ئەگرت لەبەر علمەکەی. وكف بصره في آخر عمره. لە آخری عمریا هەردوو چاوی لەدەستدا. كان يجلس للعلم. زۆر جاردا ئەنشت بۆ علم. فيجعل يوما للفقه ڕۆژێکی دانا بوو بۆ فقه. ويوما للتأويل. ڕۆژێکی دانا بوو بۆ تەفسیر. ويوما للمغازي. ڕۆژێکی دانا بوو بۆ ژیاننامەی پێغەمبەر صلی الله عليه وسلم. ويوما للشعر. ڕۆژێکی دانا بوو بۆ شعر و زمانی عەرەبی. ويوما لوقائع العرب. ڕۆژێکی دانا بوو بۆ مێژووی عەرەب. توفي بالطائف عام 68 هجري. لە تائیف وەفاتی کرد لە ساڵی 68 کۆچیە. شرح المفردات. مفرداتەکان یعنی وشەکانی ئەم حەدیسە. كرائم أموالهم. كرائمی ئەموال یعنی چی؟ الكرائم جمع كريمة. یعنی بەڕێز. وهي جامعة الكمال. یعنی حەیوانی بەڕێز کام حەیوانە؟ ئەوەیە کە ئەوەیە کە کامل بێ لە چی بوارێکە؟ من غزارة اللبن. بەوەی کە شیری زۆر بێ. وجمال الصورة. شێوەکەی جوان بێ. وكثرة لحم أو صوف. گۆشتی زۆر بێ و هەروەها خوری زۆر بێ ئاوا. فإنه ليس بينها وبين الله حجاب أي إنها مسموعة لا ترد. ئەو وشەیە معنای ئەوەیە کە کاتێ ئەڵێ پەردە نییە لە بەینی یا و لە بەینی خوایە، ئەڵێ یعنی خوا ئەیبیسێ و نایگەڕێنێتەوە، یعنی دوعاکە قبوڵە. وهذا التحذير من دعوة المظلوم في هذا السياق على وجه الخصوص. ئەڵێ بۆچی لێرە لەم بابەتە بە تایبەتی خوای تعالی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم زۆر جەخت دەکات لەسەر ئەوەی کە وریای دوعای مەزڵوم بە، بۆ؟ لأنه سيتعرض لأمواله. چونکە پەیوەندییە ماڵ و سەروەت و سامان پارە. فليحذر الظلم في ذلك. ئاگای زوڵم، ئاگاداری زوڵم بە و ستەم بە لەو وارە. فالمال من أغلى ممتلكات الإنسان. یعنی هیچ ئەوەنەی یعنی پارە خۆشەویست نییە لای ئینسان، یەکێکە لە شتە زۆر زۆر خۆشەویستەکان من أعلى مملوكات الإنسان، یعنی لە ڕاستیە شتێکە زۆر زۆر ئینسان لای بەڕێزە. ئەتوانم بڵێم لە دوای کوڕ و کچ و ژن ئیتر پارەیە. بۆ ئەڵێم کوڕ و کچ و ژن سەیرەکەی تۆ ئەگەر ژنەکەت نەخۆش بێ، مناڵەکان نەخۆش بێ، هەموو پارەکەتی لە پێناوە سەرفەکەی. بەڵام باوەڕ کە لەوە چێ برایەکەت نەخۆش بێ ئەوەی بۆ سەرف نەکەی، لەوە چێ خوشکەکەت نەخۆش بێ، لەوە چێ ئەگەر سەرفیشەکەی لە شەرمی خەڵکە، لەوە چێ وە دڵۆ سەرفی نەکەی. بۆیە مشکلەیە زۆر مەسلەی پارە، زوڵم لە پارەیە وەک هیچ تر نییە. یعنی کابرا بڕی پارەکەی بۆی، یعنی وەک تا جەرگی ببڕی. بەڵێ. الشرح الإجمالي للحديث. حديثك بكرتي، شرحك بكرتي. بعث رسول الله صلى الله عليه وسلم معاذ بن جبل رضي الله عنه إلى يمن في سنة العاشرة من الهجرة. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم معاذی کوڕی جەبەلی نارد بۆ یەمەن لە ساڵی دەی کۆچی. وكانوا أهل الكتاب. آخر لەوانەیە یەکێک ئێستا، طبعا ئەمە زۆر زۆر گرنگە، ساڵی دەی کۆچی مامۆستا سۆران. لەوانەیە ئێستا یەکێک بڵێ ئەمەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە لە مهمەکانە دەست پێکرد، تەوحید، نوێژ، زەکات، حتی باسی ڕۆژومانشی نەکردوانیە. لەو چی چی سە بڵێ کاکە، ئەمە ئەی بۆ ئەمە سەرەتا ئیسلام، بۆ ئەمە بۆیە باس ڕیژی نەکردە، بۆیە باس قاچ کورتکردنەوەی نەکردە، بۆیە شواڵ کورتکردنەوە، بۆیە باسی نازام چی و چی نەکردە، چونکە ئەمە سەرەتای ساڵی دەی کۆچی بوو. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دوای ئەوە، فەینەما وەفاتی کرد. ئەوەی تر بەخوا ئیتر وا بزانم ئاشت. یعنی المهم لە کۆتا ئیتر لە کۆتایەکانی تەمەنی پێغەمبەر بوو صلی الله علیه و سلم. جا ئیتر بۆ ئەوەی ئاگاتان لێ بێ کە ئەسڵ ئەم ئەسڵە، ئەمە، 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 ئیسلام لەسەر ئەمە دامەزرا. ئەوێ لە شتە گرنگەکان و دەست پێ بکەین، نەک لە داواکردن لە شتی بچووکۆ. یعنی ئێستا ئەڕۆی سەیرەکەی کابرایەک دوێنێ برادەرێک باسی کرد، وتی لە منطقەی ئێمە داوا ئەکەین، وتی کاتی ئەڕۆین، وتی ئێستا طبعا بڕیارماندا ئەڕۆین لە شوێنە گشتیەکانە داواکەین. وتی زۆر جار بە 4 مەلا، 5 مەلا، 10 مەلای و جاری وایە بەیەکەوە. ئەوێ ئەڕۆین مەسەن لە کافیتریایەک ئەچینە ناوەی، وەڵڵاهی زۆر جار چاومان نابینێ ڕووینە مشتا لە عینی نەرگیلەوە ئەمانە. ئەوێت ئەچینە ناوە ئەڵێن کاکە خواهینەکە ئەڵێن ئیجازەمان بە با بڕێ قسە بکەین. ئەوێ دەستەکەینە قسەکردن. ئەوێ لە سەرەتاوە ئەمە نەکردە بنەوە، یعنی ئیتر عەجایبت دێ. ئەوێ ئیتر نەرگیلەکان دانەن و گوێ ئەگرن، بەرە ئەوێ دوکەڵەکە نامێنێ. ئەوێ گوێ ئەگرن، خوا ئەگەدار ئەوێت ئەمەندە کاریگەرە. ئەوێت طبعاً ئێمە باسەوە ناکەین نەرگیلە دانەن و نامجگەرە مەکێشن و ئەوێت ئەمانە هیچ ئەساسیات نییە لای ئێمە. ئەوێت باسی تەوحیدیان بۆ بکەین، خوا بناسە. و لە تەوحید ڕوبوبیەت شتە دەست پێ بکەین، چونکە ئینسانێک کە خوای ناسی ئینجا ئەیپەرستی. تا خوا باشە ناسی چۆن ئەیپەرستی؟ ئەیوانیە. بۆیە تەوحیدی ڕوبوبیەت و صفات و ئەسما خوات پێ ناسێنێ، بۆیە جوانی بیپەرستی. کە خوات پەرست ئەمجا ئامادەی شەریعەتەکەشی جێبەجێ بکەی. یعنی زۆر گرنگە ئێمە داواکانمان لەسەر ئەوە تەرکیز بکەین کە خوا بە خەڵک بناسێنین، نەک بڕۆین لە شتە بچکەکانەوە دەست پێ بکەین. لە شتە بچکەکانەوە باس خوا ناسی بەنەکەی کابرا ئەگەر خوای نەناسی تو بێژی جگەرە حرامە، ژار حرام نییە، چیەکەی بکەم من حرەی خۆم. کە جوان خوای ناسی بە تەئکید بە جگەرەش تەرکەکە، کە جوان خوای ناسی ئەمجا گوناحەکانی تر بەرە بەرە تەرکێکە. من ناڵێم یەکسەر تەرکێکە، چونکە هەنێ جارێ خۆی پێوە گردە بە ئاسانی ناتوانێت، بەڵام بەرە بەرە ئەتوانێت تەرکی بدە بە پێی ئیمانەکەی. چەنێ ئیمانەکەی بەرزەوە بێتەوە ئەوە ناتوانێت ئیتاعی خوا و پێغەمبەری خوا بکە. بەڵێ. وكانوا أهل كتاب. بەڵێ ئەوان ئەهل کتاب بوون، یەهودی بوون. فأخبره بحالهم لكي يكون مستعدا لهم. پێغەمبەر لێرە پێی وت حاڵی ئەوان چییە، تو کاتی ڕۆیتەوە ئاگادار بە وریابە چی ئەڵێیت و چی ناڵێی، بۆ ئەوەی خۆت ئامادەکەی. ولینزلهم منزلتهم. ئەمجا تۆ باسی خوایان بۆ کەی ئەوان ئەهل کیتابن، تۆ یعنی ئەگەر بزانی چۆن باس خواکەی ئەوان ئەهل کیتابن. ئێستا تۆ بڕۆ بۆ مەلا قسە بکە، ها بۆ نمونە تۆ گە بڕۆ نەسیحەت مەلا بکە، بۆ نمونە یعنی مەسلحەت ئەوانە بکە کە لە بواری شەرعیا قسەکە مەلا بۆ نمونە وەکە وای بڕۆیتە خاڵس خورما های خورما بکەی خۆی لەو پڕۆتێ. بۆیە کاتێک ئەڕۆیتە لای مامۆسای ئاینی دەرس، یعنی قسە بۆ مامۆسایانی ئاینیەکەی ئەبێ بە شێوەیە قسە بکەی، یعنی بە شێوەیەک ئەوان نەیان بیستی بێ، ئەگی نا تۆ شێوەیە سادە قسە بکەی لە ڕاستیە ئەوان لەو پەرۆ دێنەوە. بۆیە ئەبێ ئاگات لێ بێت چتە لای ئەهلی کتاب قساکەی ئەوان عالمن لە ئەهلی کتاب، لە خواناسی و لە ئەمانە. فيجادلهم بالتي هي أحسن. ئەمجا کاتێک قسەیشان وەلاکەی ئەبێ بالتي هي أحسن قسە بکەی، یعنی قسەی جوان، قسەیە کە تەئسیریان تێ بکە. ثم وجهه عليه الصلاة والسلام إلى أول ما يدعوهم إليه. فێری کردن کە چۆن لە چیەوە دەستی پێەکەی. وهو التوحيد والرسالة. کە بریتیە لە تەوحید و ڕسالەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. مهم ئەوان باوەڕ بە پێغەمبەر بێنن، ئەوە یەک، و مهمیشە کە باوەڕیان بە پێغەمبەر هێنا تەوحیدی خوا بکەن. خۆی ئەوە هەدەفی یعنی دینی ئیسلامە، یعنی چونکە ئەهلی کتاب خۆیان باوەڕیان بە قیامەت هەیە، باوەڕیان بە بەهەشت و جەهەنەم هەیە، باوەڕ زۆر شت هەیە، یعنی تۆ ئەگەر ئەو باسکەیتەوە ئەوان خۆیان لەو پەڕۆ دێنن. بەس مهم ئەوەیە تۆ پیان بڵێ چۆن باوەڕیان بە موسا و عیسا هەیە، باوەڕیان بە محەممەدیش هەبێ، ئەوە زۆر گرنگە. فلا معبود بحق إلا الله سبحانه وتعالى. هیچ پەرستراوێک نییە شایستەی پەرستن بالله خوا نەوێ سبحانه وتعالى. فهو المستحق للعبادة. هەر ئەو مستحق عبادت بکرێ. وما عداه فلا يستحق العبادة، فلا يستحق العبادة بل عبادته باطلة. غير خوا هیچ کەسێ مستحق عبادت نییە، بەڵکو عبادەتەکانشی پوچە، عبادەتشی بکەی پوچەڵە. وأن الله تبارك وتعالى أرسل رسوله صلى الله عليه وسلم إلى الإنس والجن. وخوای تعالی پێغەمبەری ناردووە صلى الله عليه وسلم وەکو پێغەمبەرێک بۆ ئینس و جن. وختم به الرسالات. و کۆتایی بە پێغەمبەرایەتی هێنا. فمن لم يؤمن به فإنه من أهل النار. هەر کەسێ باوەڕ بە پێغەمبەر نەکا ئەوە ئاگری جەهەنم چوێنێتی. فإن شهدوا بذلك فيعلمهم أن الله فيعلمهم. فيعلمهم أن الله افترض عليهم خمس صلوات في كل يوم وليلة. ئەگەر ئەوان باوەڕیان هێنا بەوەی کە خوا تاکو تەنیا نابێ کەس بپەرستێ جگە لە ئەو، ئەمجا باوەڕیان بە محەممەدیش هێنا کە ڕەسوولی خوایە بۆ ئینس و جن، و خاتەمی پێغەمبەرەکانە، ئەگەر باوەڕیان بە مێ هێنا ئەو کاتە باسی ئەوان بە بکە کە محەممەد وتوێتی نوێژ بکەن و نوێژەکەش 5 فەرزە لە شەو ڕۆژێکە. فإنهم أطاعوه. ئەگەر گوێڕایەڵی نوێژ ئەوەش بوون دەستیان کرد بە نوێژ. فيعلمهم أن الله افترض عليهم الزكاة. ئەمجا باسی پارەیان، چونکە پارە زۆر مهمە لەوە بێ دەست پێ بکرێ. تؤخذ من الغني وترد في الفقير. لە دەوڵەمەند ئەسێنرێ درێ بە فەقیر. طبعا خۆ مەرج نییە زەکاتەر لە دەوڵەمەند بسێنرێ بدرێ بە فەقیر، یعنی یەکێک لە ئینەکانی ئەوەیە، یعنی یان هەندێکی لەوانە، یعنی طبعا خۆی زەکات سنفەکانی ئەوەی کە زەکاتیان پێدرێ 8 جۆرە، 8 چواری پەیوەندی بەوە هەیە کە ئەدرێتە فەقیر، لە فەقیر دەوڵەمەند ئەسێنرێ بە فەقیر، بەڵام چواری تری پەیوەندی بە شتر هەیە. چواری بۆ تایبەتەکانە، بۆ تایبەت، یعنی چواری، مەساکین، فقراء، عاملین عەلەیها، ها؟ ابن سب، ئەمانە هی بۆ کەسانی تایبەتی. بڕێکیش پەیوەندی بە جەماعەی مسلمانانەوە هەیە، بڕێکی پەیوەندی بە جەماع مؤلفەی قلوبهم، ها؟ وفي الرقاب مثلا بۆ نمونە في سبيل الله، یعنی ئەمە پەیوەندی بە کۆمەڵگاوە هەیە، یعنی حتی لەوێ دەوڵەمەنیشی بەرەکەوێ، حتی لەوێ ئیسا عاملین عەلەیها دەوڵەمەنیش بن هەر ئەدرێ پێیان، چونکە کابرا کاس ئیشیە لەسەرەوەیە، دەوڵەمەنیش بێت ئەوە کاسبیەتی. یعنی مؤلفە قلوبهم پەیوەندی بە دعوەوە هەیە، ئەوە لەوێ دەوڵەمەنیش بێر بەرێکەوێ. بەڵێ. کورە کافرە جار وایە، وەزیری دەوڵەتێکە تۆ پێدی تا دڵی ڕاکێشی. بەڵێ. على ألا يأخذ من أموالهم النفيس الطيب. نابێ بڕۆی لە شتە بەڕێزەکانی هەڵبژێری بۆ زەکات، ئەبێ وەسەتەکە. ولكن المتوسط. وأن الواجب عليه أن يتقي دعوة المظلوم لكونها قريبة من الله تعالى ترفع إليه بدون حاجب. ئەبێ خۆت پارێزی لە بانگەوازی، لە بانگ، لە دوعای، ئەبێ خۆت پارێزی لە دوعا و نزای مەظلوم و، ستەم لێکراو، چونکە خوای گەورە وەڵامێ داتەوە لە بینی ئەو خوایە، لە بینی ئەو دوعایە و خوایە هیچ پەردەیەک نامێنێ. سوودەکانی حەدیث. فوائد حديث. بەڵێ. یەکەم. یەکەم. الكتاب والسنة نزلا ليحكما بين الناس فيما اختلفوا فيه. والأحكام الشريعة واجبة. شرعية. والأحكام الشرعية واجب التطبيق في كل عصر ومصر. كتاب السنة بۆ ئەوە هاتنە کە خەڵک عملی پێ بکە. كتاب السنة بۆ نهاتە بخوێنرێتەوە تەبەڕەک بێ. کتاب سنە یاسایە لە بینی خۆت و خوا و لە بینی خۆت و عەبدەکانی خوا یاسایە ئەبێ تطبیق بکرێ لە هەموو عەسرێکا لە هەموو زەمانێکا لە هەموو شوێنێکیشە بەڵێ. دووەم، وجوب بعث الدعاة إلى الله من قبل ولي أمر المسلمين ولي أمر المسلمين في كل مكان يحتاج إلى الدعوة. وهذا؟ وهذا دأب النبي صلى الله عليه وسلم وهدي أن يبعث الرسل يدعون إلى الله. پێویستە وەلی ئەمر دائما بانخوازان دروست بکە، پەیمانگای بانخوازان هەبێ، کولێجی بانخوازان هەبێ، ئەمجا بیان نێرێ بۆ وڵاتەکان، بۆ هەموو شوێنەکان، بۆی دەنگی ئیسلام بگاتە هەموو شوێنێ، بانگی خوا بگاتە هەموو شوێنێکی سەر زەوی. سێیەم. سێیەم، أنه ينبغي أن يذكر للداعية حال المدعوين حتى يتأهب لهم علما وخلقا ولئلا يرد عليه يورد يورد عليه ولئلا يورد عليه من شبهات ما يقع به ما ينقطع ما ينقطع به. بەڵێ. سێیەم، ئەبێ کاتێ بانگخوازێک ئەنێری بۆ شوێنێک، ئەبێ چی بکەی؟ ئەبێ ئاگاداری کەیتەوە کە ئەو قەومەی تۆ ڕۆی بۆ لایەن ئەمە وەزعیانە، بۆی خۆتی بۆ ئامادەکەی، نەوەک بەیانی ڕۆیت بۆ لای قەومێک و تو هیچ دەربارەیان نەزانی، شوبهەیەلێکت بۆ دروست کەن، بدبڕ حجەتت ببڕن، یعنی لەوانەیە ئەوان تاسی لە تۆ بکەن، بۆیە ئەبێ ئاگات لێ بێ خۆتی بۆ ئامادەکەی. بەڵێ. چوارەم. أن أهم شيء بعد الشهادتين هو الصلاة، وأن الصلوات الخمس تجب في كل يوم وليلة، ثم الزكاة، ثم بقية فروض الإسلام. لە دوای تەوحید مهمترین شت نوێژە، لە دوای نوێژ زەکات، ئەمجا فەرزەکانی تری ئیسلام. ئەبێ داویش وابێ. بەڵێ. پێنجەم، الصحيح أن الزكاة واجبة في المال، لقوله تعالى خذ من أموالهم صدقة. وقال في هذا الحديث أعلمهم أن الله افترض عليهم صدقة في أموالهم، لكن لها تعلق بالذمة، بمعنى أنها إذا وجبت وفرط الإنسان فيها فإنه يضمنها. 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 بەڵێ. ئەوەی ڕاست بێت کە زەکات واجبە لە ماڵی مسلمانە. خذ من أموالهم صدقة تطهرهم. ولم حدیثێش ئافەرمێ بزانە کە خوای تعالی فەرزی کردووە لەسەر ماڵیان، یعنی صدقەیەک لەسەر ماڵەکانیان، بەڵام تعلقی هەیە بە زمەتی ئینسانەوە، یعنی هەر کاتێک کە نەدرا یا قسووری تیا کرا یا ئەگەر دات و فەوتیان نەگەیشتە شوێنی خۆی، ئەوە لە زمەتە ئەمێنێتەوە. هەروەها ئەگەر نەشدا، ئەگەر نەشتدا چەند ساڵ نەدابێ لە زمەتە ئەمێنێتەوە. یعنی بۆ نمونە تۆ ئەگەر 10 ساڵ زەکاتت نەدابێ، کاتێ تۆبەت کرد ئەبێت هیچ 10 ساڵەکە زەکاتەکەی 10 ساڵەکە بدەی. یعنی ئەوە زۆر گرنگە، زۆر مهمە بێ ئینسان بیزانێ ئەم مەسئلە. بەڵێ، چونکە ئەمە حەقی خەڵکە لای تۆیا و تۆ داگیرت کردووە. بەڵێ. أن الواجب البداءة بالدعوة إلى التوحيد، لذا بدأ بها نبي الله يوسف مع الرجلين في السجن. بەڵێ، بخوێنە مامۆستا سۆران. طبعا ئەڵێ واجب ئەوەیە دعوە بە تەوحید بکەی، و هەموو پێغەمبەرەکان وایان کردووە. یوسف عەلەیهی السلام لە ناو سجنا لەگەڵ دوو کابرایە کە پرسیارەکەیان لێکرد، یەکەم شتێک بەر لەوەی خەوەگان بۆ تەفسیر کات چی فەرموو؟ باسی تەوحید و صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها إلا أسماء سميتموها أنتم وآباؤكم إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. سەیرەکەی ئەم هەموو پێشەکیە یوسف عەلەیهی السلام ئەیڵێت، یعنی باسی خوا و ئەوەی کە ئێوە ئەیپەرستن هەمووی شیرک، یعنی جگە لە خوا هەمووی گوناحە و هەمووی شیرکە و هەمووی ئالیهەی باتڵە و ئەمجا خوای تەعالا ئەبێ بپەرسترێ، لەبەرەوە خوای تەعالا خاوەنی ئەمەیە و ئەوەیە و ئەوەیە و ئەوەیە، یعنی تەفاسیلێک لەسەر ناسینی خوا و لەسەر ئەوەی جگە خوا نابێ کەسی تر بپەرسترێ، هەر کەسێ بپەرسترێ باتڵە. ئەمجا دێت خەوەکەیان بۆ تەفسیرەکە. ئەمجا دێ خەوەکان بۆ تەفسیرەکان وا پێغەمبەرەکانی ڕای ترش وبدأ بدعوة. إلى التوحيد سائر أنبياء الله فكانت بداية دعوتهم جميعا. يا قوم. يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره. سورة أعراف ئایەتی 59. یا قوم اعبدوا الله ما لكم من إله غيره. ئەوە شویسە لە سیرەکە تۆزێ پێش خوێنمان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سەرەتا بە تەوحید دەست پێکا، یعنی ئەصلا نوێژ لە سەرەتا فەرز نەکرا، یعنی 9 ساڵ تێ ئەپەڕێ بەسەر ئیسلاما و تەوحیدا هێشتا نوێژ فەرز نییە. دوای ئەوە ئەمجا خوا فەرزەکە تەسەور ئەکەن 15 ساڵ بەسەر ئیسلامە تێپەڕ بووە، ئەمجا ڕۆژوو فەرزە فەرز کرا، ئەمجا زەکات فەرز کرا. 15 ساڵ تەسەور ئەکەن 19 ساڵ زیاد نۆ تقریبا توان بڵێم 20 ساڵ وەسەرەوە تێپەڕەکە ئەوجا حەج فەرزە بێ، ئەوجا حەج فەرزە بێ لەسەر بانگەوازی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆیە مەسئلەکان مهمە مەسئلەی تەوحید. بەڵێ شەشەم. شەشەم أن الزكاة لا تجب على الفقير. زەکات لەسەر فەقیر نییە. لقوله صلى الله عليه وسلم تؤخذ من أغنيائهم فترد في فقرائهم. لە دەوڵەمەند ئەسێنرێ ئەدرێ بە فەقیر. ولا تعطي لغني. نادرێ بە غەنیش بە ناوی فەقیر و هەژار، بەڵام لە شوێنی ترا لە هەندێک ترا بەرێکەوێ لە هەندێک لە صنفەکانە وەکو لە سورەتی التوبە ئاەتی 60 هاتووە. بەڵێ. حوتەم أنه يجوز الاقتصار في إخراج الزكاة على صنف واحد من الثمانية لقوله صلى الله عليه وسلم فترد في فقرائهم. لێرە ئەوەت بۆ ڕوونەکاتەوە ئیسە لەوێ وتی زەکات ئەدرێ بە فەقیر نادرێ بە دەوڵەمەند، تێگەی؟ ئینجا ڕوونیەکاتەوە یعنی ئەڵێت یعنی کە ئەنە و ئێمە ئەمەمانەوت ئەمە یەک باس یەک صنفە، باس یەک صنفە، ئەڵێ معنای وایە بە پێ ئەم حەدیسە ئەوە دەرەخا کاتێ زەکات بدەی ئەتوانی بیدەی بەس بە فەقیر، مەرج نییە کە تۆ زەکاتێکت هەبێ ئیلا بیدەی بە هەشت صنفەکە هەر هەمویان، یعنی بەسەن تۆ ئەتوانی بەس فەقیرەکە هەڵبژێری، ئەتوانی بەس قەرزارەکە هەڵبژێری، ئەتوانی بەس مسکینەکە هەڵبژێری، ئەیشتوانی ئەگەر هەمویان دەستکەوتن و پارەکەتیش زۆر بوو و زانیتیش هەمویان پێویستیان پێیەتی ئەتوانی بیدەی بە چەند صنفێک، یعنی ئەگەر بەپێی ئەوەی کە هەیە لەو کاتە. بەڵێ. هەشتەم. هەشتەم. سميت الزكاة صدقة لأن بذل المال دليل على صدق باذله، فإن المال محبوب إلى النفوس، والإنسان لا يبذل المحبوب إلا لمن هو أحب منه، فإذا بذل المال مع حبه له دل ذلك على أنه يحب ما عند الله أكثر من حبه لماله. بەڵێ يحب. طبعا بۆ زەکات پێوترێ سەدەقە، ئەڵێ لەبەر ئەوەی زەکات زۆر خۆشەویستە لای ئینسان، هەر هێنا عفوا پارە زۆر خۆشەویستە لای ئینسان، پارە هەر کەسێ توانی پارە دەربێنێت و لەبەر خاتری خوا بیدا بە خەڵک بیدا بە مستحقەکانی، ئەوە بەڵگەیە کە ئەو کەسە ڕاستەکە لەگەڵ خوایە، صدقی هەیە لەگەڵ خوایە، بۆیە پێوترێت سەدەقە. پارە زۆر خۆشەویستە کاکە، هیچ کەسێ ئامادە نییە پارە لە خۆی با بە خەڵک، وانە کاتی ئەیدەی لەبەر خاتر خوا ئەوە دلیل ئەوەیە کە تۆ خوات خۆشەوێ، خوات لە پارە خۆشترەوێ. بەڵێ. ئێستا کە کابرایەک دەوڵەمەند چەند ساڵ بوو زەکاتی نەداوە، چەند ساڵ پارێ زۆر زۆریشی هەیە، ینی زۆر زۆر، ئیتر تەوبە ئەکا ڕۆژێکیان کوڕەکانی بە زۆر، کوڕەکانی ملتەزمن و بە زۆر ئەیبەن بۆ نوێژ و ئەمانە قەناعەتی پێکەن لە ڕەمەزانەکە گەرمە بێ ئەمیش دوو سێ وتارە بیسێ و گەرمە بێتە دەستەکە باش مش زەکاتە دەمەوانە. دوای ئەوە تر دێتەوە مناڵەکانی زۆر دڵیان خۆشە بێ، ئەڵێ پارەکە تەمرینەکە حساباتێ بکەن و حساباتیان پێدا و زەکاتی دەرەکەین. کاتی حسابەکەن سەیرەکەن نزیکەی 6-7 دەفتەر زەکاتێکەوێ. کە پێ ئەڵێن ئەشێتە بێ های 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 دەزەکە ناتوانێت بیدا لەو دە کوڕەکانی وەدزیەوەی دەن ناتوانێت بیدا، چونکە ئەڵێ یعنی چۆن من ئەمە باربم بە خەڵکە بە دزیە کوڕەکانی بە دزیەوە ئینەکاتان، چونکە باوکی تازە بڕیاری دا زەکاتەکە بە، بۆیە چی بکەن چارە نییە. بەڵێ. تحريم الظلم. ظلم حرامە. وأن الإمام ينبغي أن يعظ ولاته ويأمرهم بتقوى الله تعالى ويبالغ في نهيهم عن الظلم ويعرفهم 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 قبح عاقبته. خاڵی نۆیەم طبعا ظلم حرامە و ئەبێ ئیمامی مسلمانان کاتێک کرێکارەکانی کاتێک کاربەدەستەکان ئەنێرێ بۆ ئەملا ئەولا شتێکی خاتە دەستیان و یان نێرێ بێ ئاگاداریان کە تۆ زوڵم نەکەن، نەک کاربەدەستەکە خۆی فێری دزیان بکە، خۆی فێری گەندەڵیان بکە، بڵێ کاکە ئاوا بدزن و ئاوا بخەنە لای و بینێرنەوە بۆ. ژێرخانەکان و ئەوانە. بەداخەوە یانی بەداخەوە. بەڵێ دەیەم خاڵ. أنه لا يجوز للساعي على الزكاة أن يأخذ أكثر من الواجب، وأنه يحرم عليه أخذ كرائم المال في أداة الزكاة بل يأخذ الوسط. بەڵێ طبعا ئەو کەسێک کە ساعیە لەسەر زەکات، یعنی کرێکاری زەکاتە، ئەبێ لە واجب خۆی زیاتر نەبا و نابا دەست نابێ دەست بووە بۆ شتی بە نرخ. ئیسە باسمان کرد ماڵ کابرا ڕانێکی مەڕی هەیە دوو سێ بەرانی تایە، مەسەن سێ مەڕ زەکاتی هاتووە، کاتێک وەلی ئەمر خەڵکە نێرێ بۆی زەکاتی ئەم کابرا ئی مەڕەکانی دەرکەن دێن بەرانەکان ئەبەن. خەشتی وا چۆنە بێ؟ یعنی چۆن وا ئەبێ؟ نە خراپەکان و نەش باشەکان، وەسەتەکان. حتا کەفارەت، ئیسە تۆ کەفارەت کاتێک کەفارەتی سوێن ئەدەی یا کەفارەتی ظیهار ئەدەی، ئەڵێ مەسە ئەوەنە نان بدە، ئەڵێ نانێ بدە کە لە وەسەتەی کە ماڵ و مناڵەکەت خۆت ئەیخۆن. ئیسە لە ماڵێ تۆ خواردنی فولت هەیە، خواردنی نزمتیش هەیە، ئەنجا ڕایە تۆ نان و ماسێکە خۆی وانە، جاری واشە خواردنێکی فول، نە ئەوەی بەرزەکە چونکە ئەوە گوناحە و خوا تەکلیف ئەوە ناکە، و نە ئەوەش نزمەکە و ئەوەش ناڵێ، بەڵکو وەسەتەکە، وەسەتی ماڵەکە چییە؟ شلە و برنجێکە و ئەوە هەندێک مریشکی تایە. ئێستا تۆزێ مریشکیشە بۆتە شتی وەسەت لە ماڵەوە. یانزە، دعوة المظلوم مستجابة وأنه يجب على الإنسان أن يتقي الظلم ويخاف من دعوة المظلوم. دعوة مظلوم لای خوا وەرگیراوە، حتی ئەگەر ئەو مەظلومە کافریش بێ، خوای تەعالا دعوەکەی وەرەگرێ. بۆیە ئینسانی مسلمان ئەبێ خۆی بپارێزێ لە دوعای مەظلوم و ستەم لێکراو. خوای تعالی لە گوناحمان خۆش بێ. وصلی اللهم وبارک علی حبیبنا محمد وعلى آله وصحابته اجمعین.